بەرداری کۆنترۆڵ بکە. کەرتی سەرچنار بە سەرپەرشتی فەرماندەی کەرتی سەرچنار هەڵمەتێ بکەن بۆ شەقامی سالم. خوێندکارانی ئازیز و خۆشەویست، جوانترین سڵاوتان لێبێ. من ڕێپێدراوی هاتوچۆ هێمن سالار لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی، بەشی ڕاگەیاندن و هۆشیاری. ئەمڕۆ کۆمەڵێک وانەی بەسوودتان پێ ئەڵێم کە دەکرێت بۆ تەواوی تەمەنتان سوودی لێ وەربگرن. هیوادارم بە باشی گوێ بیستمان بن. وەکو یەکەم وانە باسی مۆڵەتی شۆفێریتان بۆ ئەکەم، بە حوکمی کە ئێوە تەمەنتان نزیکە بێتەوە لەوەی کە ببنە خاوەنی مۆڵەتی شۆفێری. مۆڵەتی شۆفێری بە گوێرەی تەمەنەکان جیا کراوەتەوە. ئەگەر تۆ تەمەنت بگاتە 16 ساڵ دەتوانی داواکاری پێشکەش بکەیت بۆ مۆڵەتی شۆفێری ماتۆڕسکیل. دوای ئەوە مۆڵەتی تایبەتمان هەیە. کاتێک تەمەنت ئەگاتە 18 ساڵ دەتوانی داواکاری پێشکەش بکەیت بۆ مۆڵەتی شۆفێری تایبەت. لە دوای ئەوە کاتێک بۆ ماوەی ساڵێک مۆڵەتی شۆفێری تایبەتت هەبێت، حەزت پێ بێت کە مۆڵەتی شۆفێری گشتی دەربکەیت، دەتوانیت لە ساڵێک لە دوای ئەوەی کە لە مۆڵەتە تایبەتەکە تێپەڕێت داواکاری پێشکەش بکەیت بۆ مۆڵەتی گشتی، بە مەرجێک تەمەنت لە 20 ساڵ بۆ سەرەوە بێت. چۆن دەستکەین بە ڕێکارەکانی دەرهێنانی مۆڵەتی شۆفێری؟ سەرەتا سەردانی یەکێک لە نووسینگەکانی شۆفێری دەکەیت لەوێ بۆ ئەوەی کە نامیلکەیەکت بۆ پڕکەنەوە، دوای ئەوەی کە نامیلکەکەیان بۆ پڕکردیتەوانێ و پشکنینی چاویان بۆ کردیت لە خەستەخانەکان، دواتر چەند وانەیەکی تیۆری ئەخوێنیت لە نووسینگەکانی شۆفێری و دوای ئەوەی کە وانەکانت خوێند دەتنێرن بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی بۆ ئەوەی کە تاقیکردنەوەیەکی تیۆری ئەنجام بدەیت. ئەو تاقیکردنەوانەش تەنها پرسیارەکان لە ڕێی کۆمپیوتەرەوە جواب بەیتەوە، واتە ئوتومبیل لێخوڕین نییە. دوای ئەوەی کە لە تاقیکردنەوەی تیۆری سەرکەوتوو بوویت دەتوانیت سەردانی نووسینگەکە بکەیتەوە بۆ ئەوەی کە لە نووسینگەکە ئامادەکاری تەواوت بۆ بکەن بۆ تاقیکردنەوەی پراکتیکی. تاقیکردنەوەی پراکتیکی لەلایەن یەکێک لە ئەفسەرەکانی هاتوچۆی سلێمانییەوە ئەنجامەدرێت، واتە تۆ لەگەڵ یەکێک لە ئەفسەرەکانی هاتوچۆی سلێمانی لەناو ئوتومبیلەکە شۆفێری دەکەیت. دوای ئەوەی کە لەگەڵ ئەفسەری هاتوچۆکە سەردەکەویت لە ئوتومبیلەکەتەوە بەڕێزتان شۆفێری دەکەن، ئەفسەرەکە تەماشای ئەوە دەکات بزانێت ئایا شۆفێریکردنی تۆ گونجاوە بۆ ئەوەی کە بچیتە سەر شەقامەکان و ببیتە خاوەنی مۆڵەتی شۆفێری یاخود نا. دوای ئەوەی کە لە تاقیکردنەوەی پراکتیکیەکە هەڵیان سەنگاندیت و زانیان کە تۆ گونجاویت بۆ ئەوەی کە مۆڵەتی شۆفێریت هەبێت، پێت دەڵێت تۆ سەرکەوتوو بیتە و لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی ئەو مۆڵەتەی کە پێویستە بە گوێرەی ئەو مۆڵەتەی کە خۆت داوات کردووە پێت دەدرێت. ئەگەر کەسێک بەبێ مۆڵەتی شۆفێری لەسەر شەقامەکان ئوتومبیل لێبخوڕێت سزاکەی چییە ئایا دەزانن؟ با من ئێستا پێتان بڵێم. ئەگەر کەسێک بەبێ مۆڵەتی شۆفێری لەسەر شەقامەکان ئوتومبیل لێبخوڕێت سزاکەی بەندکردنە کە لە یەک مانگ کەمتر نەبێت و لە 6 مانگ زیاتر نەبێت. بێگومان ئێمە هیچمان حەز ناکەین بچینە بەندیخانە و بە بۆنەی ئەوەی کە حەزمان لەوە بووە ئوتومبیل لێبخوڕین، بۆیە ئێوەش سەبرتان هەبێت هەتاکو ئەبن بە خاوەنی مۆڵەتی شۆفێری، ئەو کات بە دڵی خۆتان ئوتومبیل لێبخوڕن. بە هیوای ئەوەی کە هەمووتان سەلامەت بن. خوێندکارانی خۆشەویست، کاتێک ئێمە ئەچینە ناو ئوتومبیلەوانەیە مەترسیەکی زۆر لەسەر ژیانمان هەیە ئەگەر بە خۆپارێزیەوە لەناو ئەو ئوتومبیلەدا نەبین، یان ئەو شۆفێری کە ئوتومبیلەکە لێدەخوڕێت بە بەرپرسیارەتیەوە ئوتومبیلەکە لێنەخوڕێت. با پێتان بڵێم چۆنی. ئەگەر ئێمە شۆفێرێکمان هەبێت سەرکێش بێت، با بڵێن زۆر خێرا دەڕوات لە ڕێگاکان، ئەمە ئەبێتە هۆکاری ئەوەی کە نزیک بینەوە لە ڕووداوی هاتوچۆ، چونکە خێرایی بە یەکێک لە فاکتەرە سەرەکیەکانی ڕووداوی هاتوچۆ دادەنرێت. ئێمە ئامارێکمان وەرگرتووە لە وڵاتی ئەمریکا ساڵانە 6 ملیۆن ڕووداوی هاتوچۆ ڕوودەدەن، لەم 6 ملیۆن ڕووداوی هاتوچۆیە 38,000 کەس بە بۆنەی ئەم ڕووداوانەوە گیان لەدەست دەدەن. و 25% ی ئەو ڕووداوانەی کە ڕوودەدەن بەهۆی خێراییەوەیە. بۆیە ئێوە ئەگەر کەسێک لەگەڵ کەسێکا سەرکەوتن بینیتان بە خێرایی شۆفێری دەکات ئەتوانن داواکاری لێ بکەن پێی بڵێن کە بە شێوازێکی هێواشتر ئوتومبیلەکەی لێ بخوڕێ بۆ ئەوەی کە گیانی خۆی و هەموو سەرنشینەکانی ناو ئوتومبیلەکە پارێزراو بێت. ئێمە پێتان ئەڵێین بۆچی ئەم خێرایی لێخوڕینە لە ناو ئوتومبیلدا مەترسیەکی زۆری هەیە. کاتێک ئوتومبیل بە خێرایەکی زۆر دەڕوات لەسەر شەقامەکان پێویستی بە کاتی زیاترە بۆ وەستاندنەوە بەتایبەت ئەگەر کەش و هەواکە باران بێت کاتێکی زۆر زیاتری پێویستە بۆیە ئێمە پێویستە لە کاتی شۆفێریدا بە هێواشی شۆفێری بکەین یان ئەو کەسانەی کە لەگەڵیان سەردەکەوین پێیان بڵێین بە هێواشی شۆفێری بکەن بۆ ئەوەی کە گیانی خۆت و ئێمەش پارێزراو بێت. کەواتە وەکو خاڵی یەکەم باسمان کرد کە کاتێکی زیاترمان پێویستە بۆ ئەوەی کە بوەستینەوە کاتێک ئۆتۆمبیلەکانمان بە خێرایەکی زیاتر لێدەخوڕین. خوێندکارانی ئازیز، یەکێکی تر لە زیانەکانی خێرا ڕۆشتن لە ناو ئۆتۆمبیلدا یان خێرا ڕۆشتن بە ئۆتۆمبیلەکانمان چییە؟ ئەوەیە کاتێک ئێمە بە خێراییەکی زۆر شۆفێری بکەین و تووشی ڕووداوێکی هاتوچۆ بین، هەمیشە بەرکەوتنەکان بەهێزترن، زیانەکان زۆرتر ئەبن. لەبەر ئەوە ئەگەر ئێمە بە هێواشتر شۆفێری بکەین، بۆ نموونە ئێمە لە خێرایی 60 کیلۆمەتر لە کاتژمێرێکا ڕۆین، خۆمان ئەکێشین بە دیوارێکا، ئەبینین زیانەکان زۆر زۆرە، چ جای بگا بەوەی کە ئێمە لە 60 کیلۆمەتر زیاتر بڕۆین. ئەگەر ئێمە ئەم 60 کیلۆمەترە کەم بکەینەوە، بێینە سەر 40 کیلۆمەتر لە کاتژمێرێکا، ئەبینین زیانەکان کەمتر ئەبێتەوە و ئەگەر لە 40 دابەزین بۆ خوارتر، زیانەکان بێگومان کەمتر و کەمتر دەبێتەوە. تۆ بیرتان لای ئەوە بێت، هەمیشە بیر لەوە بکەنەوانێ حەتا ئوتومبیل خێراتر بڕوات زیانەکان زیاترە، بەرکەوتنەکان بەهێزترە بن، کاتی زیاترمان پێویستە بۆ وەستانەوە، یانی ئەمانە کۆمەڵێک کێشەن کە بۆ ئوتومبیلەکان دروست ئەبن ئەگەر ئێمە بە خێرایی بڕۆین. دوور بێ خوایە ئەگەر ڕووداوێکی هاتوچۆش ڕووبات، ئەگەر تۆ هێواش بیت لە ڕووداوی هاتوچۆکەدا زیانەکە کەمترە لەوانەیە برینارێکی بەسیت دروست ببێت، بەڵام ئەگەر خێرا بین لەو کاتەدا بەرکەوتنێکی توند دروست دەبێت، لەوانەیە بریناری زۆر گەورەی لێبکەوێتەوە یاخود دووربێت مردنی لێبکەوێتەوە، لەبەرئەوە هەتا ئەتوانین خۆمان یانی مەبەستم ئێوەیە کە گەورە بوون بوون بە شۆفێر هەتا ئەتوانن بە هێواشی شۆفێری بکەن و ئێستا لەم کاتی کە لەم تەمەنی ئێوەیە بە ئەوانەی کە لە ئێوە گەورەترن پێیان بڵێن تکایە بە هێواشی شۆفێری بکەن چونکە لە خێرا لێخوڕین مەترسی زۆری تێدایە. با بینەری چەند ڤیدیۆیەک بین ببینین خێرایی چی مەترسیەک دروست دەکات لەسەر ژیانی مرۆڤەکان. سێ ڤیدیۆتان پیشانەین هیوادارین سوود لەم سێ ڤیدیۆیە وەربگرن. فەرموون. ئێمە کاتێک ئەچینە ناو ئوتومبیلەوە وەک پێمان وتن ڕەنگە تووشی ڕووداوی هاتوچۆ ببین باشە چی بکەین بۆ ئەوەی کە؟ ئەگەر تووشی ڕووداوێکی هاتوچۆ بووین هیچ نەبێت لە زیانەکان کەم کەینەوە. وەک پێشتر باسمان کرد ئەتوانین خێراکەمان کەم کەینەوە بۆی کە زیانەکان کەمتر بن. بەڵام شتێکی تر هەیە ئێستا پێتان ئەڵێم کە دەکرێت زیانەکان زۆر کەمتر بکەنەوانێ ئەویش لەناو ئوتومبیلدایە کە پێی دەوترێت پشتێنی سەلامەتی یان پشتێنی دڵنیایی. بێگومان ئێوە هەمووتان ئەزان پشتێنی دڵنیایی لەناو ئوتومبیلەکانا هەیە. بەڵام ئایا ئێوە هەمووتان بەکاری ئەهێنن؟ ڕەنگە زۆرێک لە ئێوە وتبێتی ئێمە تەنها ئەبێ سایەقەکە یان شۆفێرەکە پشتێنی دڵنیایی ببەستێ ئێمە نایبەستین پێویست ناکات. بەڵام ئەمە وا نییە زۆر غەڵەتە. هەر کەسێک کە چووە ناو ئوتومبیلەوە پێویستە پشتێنی دڵنیایی بەکار بهێنێت بۆ ئەوەی کە ژیانی پارێزراو بێت لە ناو ئوتومبیلدا. پشتێنی دڵنیاییش کاتێک ئێمە ئەیبەستین ڕەنگە دڵنیا نەبین لەوەی کە ئەم پشتێنی دڵنیاییە کار دەکات یاخود کار ناکات. چۆن ئێمە دڵنیا بینەوە لەوەی کە ئەم پشتێنی دڵنیاییە کار دەکات؟ ئەچینە ناو ئوتومبیلەکەمانەوە قایشەکە بەم شێوازە ڕاکێشین دوو جار بە خێرایی ئەوە ڕایەتەکێنین بە خێرایی ڕایەکێشین بزانین ئەوەستێت ئەگەر وەستا و lock بوو ئەوا کەواتە ئەم پشتێنە بە شێوازێکی باش کارەکات و هیچ کێشەیەکی نییە. باشە ئەگەر ئاوا بە خێرایی ڕامان کێشا و لەگەڵ دەستمانا ڕۆی کەواتە ئەم پشتێنی سەلامەتیە هیچ سوودێکی نییە و کار ناکات. باشە خاڵی دووەمی تێستکردنی پشتێنی دڵنیایی چییە؟ کاتێک ئەیخەینە ناو locker ەکەیەوە ئەو شوێنەی کە پشتێنی دڵنیایەکە ئەچێتە ناوێ و قفڵی ئەکات ڕای ئەکێشینە بزانین ئایا بە تەواتی قفڵی کردووە یاخود نا. ئەو کاتە گەر بە خێرایی ڕامان کێشا و قفڵ بوو لێرەشەوە قفڵ بوو کە ڕامان کێشا کەواتە پشتێنی دڵنیاکە هیچ کێشەی نییە و کار دەکات بە شێوازێکی زۆر باش. ڕەنگە هەندێک پرسیار بکات بڵێت باشە ئەگەر ئوتومبیلێک airbag ی هەبێت پێویست دەکات پشتێنی دڵنیایی بەکاربێنین؟ بەڵێ بێگومان، بۆچی؟ چونکە پشتێنی دڵنیایی و airbag بە شێوازێک دروست کراون کە بەیەکەوە سەلامەترین خاڵ بن بە دەستەوە. چۆن های؟ ئەگەر تۆ خۆت نەبەستبێتەوە بە پشتێنی دڵنیایەکە و ڕووداوێکی هاتوچۆ دروست بێت airbag ەکە ئەتەقێت، بەرکەوتنەکان گەورەتر و خێراتر ئەبێت لە ناوچەی سنگەوە کە خۆت ئەکێشی بە airbag ەکە و سەرت ئەکێشێ بە سوکانەکەیا یان بە جامی ئوتومبیلەکەیا زیانەکان زیاتر ئەبێت. بەڵام کاتێک کە تۆ پشتێنی دڵنیایەکەت بەستووە تووشی ڕووداوێکی هاتوچۆ ئەبیت، لە ڕووداوی هاتوچۆکەیا پشتێنی دڵنیایەکە ئەتگرێت. باشە ئەو پشتێنە ئەو airbag ەش ببورن کە یەتە پێشەوە وا ئەکات ناوچەی سنگت پارێزراو بێت بۆ ئەوەی کە لەو ڕوودانێک کە ڕوو ئەیات لەو ڕووداوەی کە ڕوو ئەیات زیانەکان کەمتر ببێتەوە بۆیە ئێمە ئێستا ئەڵێین پشتێنی سەلامەتی کاتێک ئەیبەستین لەگەڵ airbag ەکەیا بەیەکەوە سەلامەترین خاڵیان بەدەستەوە واتە نابێت تۆ بڵێ وەڵا ئوتومبیلەکەمان airbag ی هەیە و پشتێنی سەلامەتەکە نابەستین خۆمان سەلامەتە بین airbag ەکەمان گرێتەوە ئەمە کارێکی غەڵەتە بۆیە هەر چویتە ناو ئوتومبیلەوە یەکەم شت کە بیکەیت چیە تەجیلەکە نیە ئەبێت چی بکەیت پشتێنی دڵنیایەکە ببەستیت. سڵاوتان لێبێت ئێستا check ی پشتێنی دڵنیایی ئەکەین سەرەتا پشتێنەکە بە خێرایی ڕادەکێشین بزانین قفڵ ئەبێت یان نا دواتر پشتێنەکە هەمووی ڕابکێشە. سەیر بکە بزانە دڕایی و شیبوونەوەی تیادایە یان نا. سەری پشتێنەکە بکەرە ناو قفڵەکەی بزانە دەرنایەتەوە. دواتر دڵنیا بکەرەوە لەوەی بە ئاسانی دێتە دەرەوە لە قفڵەکەی. و بەم شێوازە بە ئاسانی هیچ کێشەیەکی نییە. خوێندکارانی خۆشەویست ئینجا هەنێ کەس هەیە ئەڵێ ئێمە ئەتوانین بچینە پێشی ئوتومبیلەوە دابنیشین؟ باشە من پێتان ئەڵێم لە ئەگەر تەمەنتان لە سەروو 12 ساڵەوەیە دەتوانن بچنە پێشی ئوتومبیلە و دابنیشن بە مەرجێک باڵاتان لە 135 سانتیم کەمتر نەبێت واتە تۆ ئەبێت تەمەنت لە سەروو 12 ساڵەوە بێت و لە هەمان کاتا باڵات لە 135 سانتیم کەمتر نەبێت زیاتر بێت کێشەی نیە بەڵام کەمتر نەبێت ئەتوانیت لە پێشی ئوتومبیلە دابنیشیت و پشتێنی سەلامەتەکە بەکاربهێنیت بەڵام ئەگەر تەمەنت لە دوانزە ساڵ زیاتر بوو باڵات لە 135 کەمتر بوو پێویستە لە دوای ئوتومبیل دابنیشیت لە شوێنێکی تایبەت کورسیەکی تایبەتە بۆ دانراوە لەناو ئەو کورسیەدا سەلامەتترە بیت کە ئەگەر پشتێنی دڵنیایەکە ببەستیت. با چەند ڤیدیۆیەک ببینین بزانین گرنگی پشتێنی دڵنیایی چییە؟ فەرموون. خوێندکارانی ئازیز، ئێمە باسمان کرد وتمان خێرایی بە یەکێک لە هۆکارەکانی ڕووداوی هاتوچۆ دادەنرێت. وایە؟ ئێستا من یەکێک لە هۆکارەکانی تری ڕووداوەکانی هاتوچۆتان پێ دەڵێم کە بێگومان یەکێکە لە هۆکارەکان و ئێوە هەمووتان ئەتوانن وا بکەن ئەم شتە بوەستێنن کە نەبێتە هۆکاری ڕووداوی هاتوچۆ هەم بۆ سەلامەتی گیانی خۆتان هەم بۆ سەلامەتی گیانی دایک و باوکتان یان شۆفێری پاسەکانتان. ئەویش چییە؟ سەرقاڵبوونە، مەشغوڵبوون. مەشغوڵبوون بە چییەوە؟ بۆ نمونە ئێمە هەنێ شۆفێرمان هەیە خواردن ئەخوات یان خواردنەوەیەک ئەخوات یان ئەوەتا زۆر دەستکاری تەجیلی ئوتومبیلەکە ئەکات، ئەمانە هەمووی ئەبێتە هۆکاری چی؟ ئەبێتە هۆکاری سەرقاڵی و ئەوەی کە سەرنجی لەسەر ڕێگەکە نەمێنێت. باشە ئێوە ئەتوان پێیان بڵێن لە کاتی شۆفێری کردندا تکایە ئەو خواردنەوەی لابەرە، ئەو خواردنە لابەرە، یان دەستکاری تەجیلەکە زۆر مەکە لە کاتی شۆفێری کردنەکەتا. ئێوە ڕێنمایم بکەن قەیچەکە. کاتێک ئێوە خۆتان گەورە بوون ئێوەش ئەتوان جێبەجێ کەن و بوون بە خاوەنی مۆڵەتی شۆفێری و ئوتومبیلی خۆتان. باشە یەکێک لە خاڵەکانی تر کە ئەبێتە هۆی سەرقاڵ بوون بێجگە لە خواردن و خواردنەوە و دەستکاری کردنی تەجیل و ئەمانە، یەکێکی تر لە هۆکارەکانی سەرقاڵ بوون چییە؟ بەکارهێنانی مۆبایلە. ئێمە ئێستا زۆرێک لە شۆفێرەکان ئەبینین کە مۆبایل بەکارئەهێنن، ئەمەش کارێکی زۆر مەترسیدارە، هەیە تەلەفونی پێکات، هەیە نامە ئەنوسێت، بێگومان ئەمانە وا لە خۆت ئەکا وەکو ئەوەی کە بتەوێ خۆت ئینتیحار کەیت، یەعنی با بڵێین ئەتەوێ خۆت بکوژیت، ئەمە کارێکی زۆر هەڵەیە. ئەگەر خۆتان گەورە بوون و بوون بە خاوەنی ئوتومبیلی خۆتان، تکایە بە هیچ شێوەیەک مۆبایل بەکار مەهێنن، بەڵام هەتا ئێوە ئەگەن بۆی کە ببن بە خاوەنی مۆڵەتی شۆفێری، دایک و باوکتان ئاگادار کەنەوە، یان ئەو شۆفێرانەی کە پاسەکانتان لێدەخوڕن ئاگاداریان کەنەوە بە هیچ شێوەیەک لە کاتی شۆفێری کردندا مۆبایل بەکار نەهێنن، چونکە بۆچی؟ ئێستا ئێوە لەوانەیە لە ناو پاسێکا سەر بکەون لەم پاسەدا 21 نەفەری تێدا بێت بە شۆفێرەکەوە 22 کەس، ئەم شۆفێرە ئەچێت چی ئەکات؟ نامە ئەنووسێت یان تەلەفونێک ئەکات بۆ چەند سانیەیەکی کەم لەوانەیە پێنج سانیە ئاگای لەسەر شەقامەکە نامێنێت سەرنجی ئەڕوات لەسەر مۆبایلەکە لەپڕ سەیارەیەکی تر یەتە بەردەمی یان هەر object ێکی تر بێ یەتە بەردەمیت پێکدادانێک ڕوئەیات لەم کاتەدا 21 نەفەر ئەبێتە قوربانی کێ؟ شۆفێرەکە وانیە؟ لەبەر ئێوە ئەگەر ئێوە شۆفێرێکتان بینی یان شۆفێرەکانی خۆتان ئەوانەی کە پاسەکانتان لێ ئەخوڕن یان باوک و دایکتان بینیتان کە ئوتومبیل لێ ئەخوڕن و مۆبایلیان بە گوێوەیە پێیان بڵێن یان مۆبایل بەکارێنن پێیان بڵێن بڵێن نابێت لە کاتی شۆفێری کردندا مۆبایل بەکاربێنیت چونکە ئەمە کارێکی مەترسیدارە وا ئەکات سەرنجت لەسەر چی بڕوا لەسەر ڕێگەکە باسمان کرد وانیە پێیان بڵێن ئاگاداریان کەن بڵێ ئێمە نامانە ببینە قوربانی بەهۆی تۆوە کاتێک کە تۆ مۆبایل بەکار ئەهێنیت و شۆفێری ئەکەیت با بینەری چەند ڤیدیۆیەک بین سێ ڤیدیۆم بۆ ئامادە کردوون یەک بە دوای یەک بینەریان بن سێ ڤیدیۆی زۆر جوانە ئاگادارمان دەکاتەوە لەوەی کە چی بەکارهێنانی مۆبایل چەند مەترسیدارە هیوادارم سوودی لێ وەربگرن خەیاڵتان نەڕوات بە جوانی تەماشای ڤیدیۆکان بکەن فەرموون با بینەری بین بەیەکەوە. Do you know that you're in my lane? No, not at all. Are you not paying attention? Are you texting? I was just checking in with my mom. I was telling her that I thought we'd be home by 6. It's okay. There's enough time. Just pay attention. I'm not even halfway through my text. There's no way. I'm not even going to look up. My babies are in the car. You have to pay attention. It's just supposed to be a quick text. I'm so sorry. Got a smile upon my face, cause there's excitement in the chase. This I know. بەکارهێنانی مۆبایل لە کاتی شۆفێریدا کارێکی مەترسیدارە. هەموومان هەڵمەتەکانمان بیستووە و بینیوە. هەڵمەتە هۆشیارییەکانی لایەنە خزمەتگوزارییەکان، تۆڕە کۆمەڵایەتییەکان و ڕاپۆرتەکانی ڕووداوەکانی هاتوچۆ. هەموو ئەزانین کە ڕۆژانە ڕووداوی بکوژ ڕوودەدات بەهۆی ئەو شۆفێرانەوە کە مۆبایل بەکاردەهێنن. بەڵام هێشتا زۆرێک لە ئێمە ئەم ڕەفتارە ئەکەین. ڕەنگە وا بیر بکەینەوە کە ئێمە لە خەڵکی تر باشترین لە بەکارهێنانی مۆبایل لە کاتی شۆفێریدا. بەڵام لە ڕاستیدا وا نییە. مۆبایل وا دەکات دەستمان لابەرین لەسەر سوکانەکە، چاومان لەسەر شەقامەکان لاببەین و مێشکمان بۆ ملیۆنان کیلۆمەتر دوورەخاتەوە. ئەمە شوێنێکی باش نییە بۆی بچین لە کاتی شۆفێریدا. ئەو ئامێرانەی بە دەستەوە ناگیرێن و ئەو بەرنامانەی دەنگ ئەگۆڕن بۆ نووسین سەلامەتن بۆ بەکارهێنان، ڕاستە؟ جارێکی تر بیر بکەرەوە، زاناکان سەلماندوویانە کە ئەنجامدانی چەند کارێک بەیەکەوە هەڵەیە. ئەی ئەگەر تەنها نامەیەکی خێرا بنێرم؟ چەندێک خێرا؟ پێنج چرکە؟ لە پێنج چرکەدا و لە خێرایی 88.5 کیلۆمەتر لە کاتژمێرێکدا، درێژی یاریگایەک دەبڕیت بە بێ ئەوەی تەماشای پێش خۆت بکەیت. لەم کاتەدا، ڕەنگە لە lane ی ڕێگەکە لابدەیت یان لادەیتە سەر شانی ڕێگاکە یان لە ئۆتۆمبێلێکی دیکە بدەیت. با بینە سەر باسی traffic light. ڕەنگە بە تەواوی لە ئۆتۆمبێلی پێش خۆمان نزیک ببینەوە، یان lane ی کراوە، یان پاسکیلێک لێت بات، یان لە پیادەیەک بدەیت، یان هۆڕنت بۆ لێ بدەن. هیچ کات پارێزراو نییە بۆ نامە نووسین و شۆفێری کردن بەیەکەوە. ئەگەر نامەیەک پێویستە بینێریت، شوێنێکی پارێزراو بدۆزەرەوە. بوەستە، بینووسە. هیچ شتێک هەرگیز هەرگیز. نابێت بنێردرێت لە کاتی شۆفێری کردندا. کارێکی باشە ئەگەر لە کاتی شۆفێری کردندا هیچ کارێکی دیکە ئەنجام نەدەیت. بەڵام ئەگەر ناتوانیت خۆت بگریت لە ئاستی شتە سەرنجڕاکێشەکاندا، یەکسەر بڕیار بدە کە تۆ مۆبایلەکەت بەکار ناهێنیت. مۆبایلەکەت بخەرە شوێنێکەوە کە ناتوانێت دەستی لێ بەیت یان گوێت لێ بێت یان مۆبایلەکەت بخەرە سەر باری بێدەنگی. ئەگەر مۆبایلەکەت باری بێزارم مەکەی تێدایە کارای بکە. یان بەرنامەیەک دابەزێنە نەهێڵت نامەت بۆ بێت لە کاتی شۆفێریدا. ئەگەر لە مۆبایلەکەتدا بەرنامەی GPS بەکار دەهێنیت پێش دەست پێکردن بە لێخوڕن ئاراستەکە دیاری بکە. ئەگەر نەتوانی هیچ کات لەمانە جێبەجێ بکەیت چونکە زۆر پێویستت بە مۆبایلەکەتە لە شوێنێکی سەلامەت بوەستەوە ئینجا مۆبایلەکەت بەکار بهێنە. با هەمووان مۆبایلەکانمان لاببەین و تەنها شۆفێری بکەین. وانەیەک هەیە ڕەنگە زۆر ئاسان بێ بۆ ئێوە، بەڵام هەروەکو flashback ێک ئەیخەمەوە بیرتان، ئێوە با بیرتان بێت، ئێمە هەموومان ئەتوانین بپەڕینەوە لەسەر شەقامەکان، لەبەرئەوەی کە ئێوە ئازانن ئێستا گەورە بوونە، بەڵام قەیچەکە با هەندێک زانیاری کەمتان پێ بڵێم لەسەرەوەی کە چۆن بپەڕنەوە لە شەقامەکان. پێش هەموو شتێک بە شێوازێکی خێرا پێتان ئەڵێم بۆی زۆر لە کاتتان نەبەم، ئێوە پێش هەموو شتێک لەسەر هێڵەکانی پەڕینەوە بپەڕنەوە، باشە پردی پەڕینەوەی خی لێ بوو خێر عەلە خێر لەسەر پردی پەڕینەوەکە بپەڕنەوە، ئەگەر نەبوو لەسەر هێڵەکانی پەڕینەوە بپەڕنەوە، بەڵام پێش ئەوەی بپەڕنەوە سەیری هەموو ئاڕاستەکان بکەن بزانن لە هیچ لایەکەوە ئوتومبیل نایەت، باشە ئەگەر ئوتومبیلی لێ بوو بێگومان ناپەڕنەوە، باشە ئەگەر ئوتومبیلیشی لێ بوو وەستا بۆتان ئەوا بە شێوازێکی باش بە خۆمان بە هێواشی ئەپەڕینەوانێ ئەوەنەش هێواش نابێت شۆفێرەکان بێزار بکەین ئەوەنەش خێرا نەبین و ڕابکەین ئاگامان لە چواردەوری خۆمان نەمێنێ بە شێوازێکی سەلامەتانە بە ئاقلی لەم بەرەوە بۆ ئەوبەر ئەپەڕینەوانێ بە شێوازێکی سەلامەت سەیری چواردەوری خۆمانەکەین و بە شێوازێکی ئاسان. باشە جاری وا هەیە لەسەر شەقامەکان ئێمە بینین کەسانی پەکەوتە کەسانی بەتەمەن یان هەیە نابینایە ئێمە پێویستە وەکو ئەرکێکی مرۆڤایەتی هاوکاریان بکەین قەیچەکە ئەگەر کەسێکتان بینی لەسەر شەقامێک هەیە بپەڕێتەوە بەتەمەنە یان نابینایە هاوکاری بکەن دەستی بگرن لە شەقامەکە بیپەڕنەوە بیپەڕێننەوانێ بەڵام بۆ شێوازەش نا ئێوە لەسەر شەقامەکە بچی نابینایەکە بینیت بڵێ بڕە با بپەڕێنمەوانێ دەستی ئەگری بە حساب ئێپەی ئێپەڕێنیتەوە بەڵام سەیری ئەم لاولای خۆت نەکردووە و بە بێوریایی هەردووکتان سەیارێک لێتان با شتی وا نابێت وە چاکەکردنی پێ ناوترێ وە خراپەکاریە باشە چی ئەکەین ئەگەر کەسێکیش ویستمان هاوکاری بکەین پێویستە هەمان مەرجەکان و ئەوانەی کە بە مێشکێکی سافەوە بتوانین بیانپەڕێنینەوە چۆنایی ئەچین دەستی ئەگرین سەیری چواردەوری خۆمان ئەکەین بزانین هەر شتێکی لێبوو ئوتومبیلی لێبوو ئاگاداری ئەبین و بە شێوازێکی باش ئەپەڕینەوە لە شەقامەکە بۆی کە هەمووتان سەلامەت بین. خۆشەویستانم وەکو کۆتا وانە فریاگوزاریمان هەیە، فریاگوزاری سەرەتایی. ڕەنگە ئێوە بەلای ڕووداوێکی هاتوچۆدا تێپەڕ ببن کە کەسی لێ نەبێت، واتە لەبەردەمی ئێوەوە ڕووداوێکی هاتوچۆ ڕووئەدات. باشە کاتێک ڕووداوی هاتوچۆکە ڕوویدا، سەیرەکەین کەس لە چواردەوریان نییە، سەیارەیەکە خۆی کێشاوە بە شوێنێکا، ئێمەش وەکو لایەنی مرۆڤایەتی خۆ ناکرێ یەکسەر ئەو شوێنە بەجێ بێڵین. باشە چیەکەین؟ هەشت خاڵی بەسیتە لە ڤیدیۆیەکی کورتا بۆم ئامادە کردوون، فەرموون بینەری بن، ئێوەش وەکو لایەنی مرۆڤایەتی خۆتان جێبەجێی بکەن. هیوادارم هەمووتان سەلامەت بن. با پێکەوە بینەری ئەو ڤیدیۆیە بین. ئەگەر ڕووداوێکی هاتوچۆت بینی چی ئەکەیت؟ لە کاتی ڕوودانی ڕووداوێکی هاتوچۆ ڕەنگە تۆ یەکەم کەس بیت کە دەگەیتە شوێنی ڕووداوەکە و فریاکەوتن و بەهاناوەچوون بکەیت وەک یەکەم کەس ئەگەر ویستت بیکەیت پێویستە پابەندی ئەم خاڵانە بیت یەکەم کارت ئەوە بێت چواری داگیرسێنیت و لە دوای ڕووداوەکەوە ئۆتۆمبێلەکەت لە دووریەکی باش پارک بکە. دووهەم ئەوەندە گەشتیتە سەر ڕووداوەکە گەر هەبوو هێلەکێکی فسفۆڕی بەکاربێنە بۆ سەلامەتی خۆت ئەگەر نەبوو با جلێکی سپیت لەبەردا بێت. سێهەم ئەو ئۆتۆمبێلەی تووشی ڕووداو بووە بیکوژێنەرەوە. چوارەم شۆفێر و سەرنشینان دەربکە و بیانگوازەرەوە بۆ شوێنێکی سەلامەت دوور لە شوێنی ڕووداوەکە، نابێت ئەو کەسانەی بە سەختی بریندار بوون بیانجوڵێنیت مەگەر ناچار بیت کە ژیانیان لە مەترسیدا بێت. پێنجەم سێگۆشەی فسفۆڕ دابنێ و شوێنەکە پارێزراو بکە، ڕێنمایی بدە بە شۆفێرانی دیکە بە کەمکردنەوەی خێرایەکانیان. شەشەم، پەیوەندی بە لایەنە پەیوەندیدارەکان بکە، ئەگەر شەحنت پێ نەبوو داوای هاوکاری لە کەسێکی تر بکە بۆ پەیوەندی کردن. حەوتەم، دڵنیابەرەوە لەوەی کە هیچ کەس جگەرە نەکێشێت لە نزیکی شوێنی ڕووداوەکە. هەشتەم و کۆتا خاڵ، ئەگەر ئاگرکوژێنەوەت پێ بوو ئامادەی بکە و تەنها لە کاتی ئاگرکەوتنەوەدا بەکاری بهێنە. خوێندکارە خۆشەویستەکان وانەکانی ئەمڕۆمان کۆتایی هات، هیوادارم ئەوانەی کە وتمان بە باشی گوێتان لێ گرتبێتین و چێژێکتان وەرگرتبێ و بۆ هەموو تەمەنتان بتوانن سوود لەو وانانە وەرگرن کە ئێمە پێمان وتن. هیوادارین هەمووتان سەلامەت بن. کاتێکی خۆش ماڵاوا. داری کۆنترۆڵ بکە کەرتی سەرچنار بە سەرپەرشتی فەرماندەی کەرتی سەرچنار هەڵمەتێ بکەن بۆ شەقامی سالم.